ڕیک و لۆری لەلای کوڕەکەیان دانیشتوون و چاوەڕوانن کەرەستە پزیشکیەکان بگاتە دەستیان تا هێرشڵ نەشتەرگەری بۆ کوڕەکەیان بکات. لەسەر ڕێگا سەرەکیەکەیشدا دێڕڵ گوێی لە دەنگی گریانی کاڕۆڵ دەبێت کە بۆ کچەکەی دەگری، بۆیە بڕیار دەدات جارێکی دیکە بچێتەوە ناو دارستانەکە و بەدوایدا بگەڕێت. لەو کاتەی دێڵ هەوڵەدات ڕێگری لێ بکات، ئاندریایش دەڵێت منیش لەگەڵی دەچم. لە درێژەی دیمەنەکەدا شەین و ئۆتیس دەبینین کە بۆ سەر بەرزایەک هەڵاتوون و زۆمبیەکانیش لە خوارەوە چاوەڕێی ئەوانن. ئۆتیس شارەزای بیناکەیە و پلانێک دائەڕێژێت کە زۆمبیەکان بۆ لای خۆی ڕابکێشێت و داوا لە شەین دەکات لە پەنجەرەیەکی ترەوە هەڵبێت و دواتر لە حەوشەکە بەیەک دەگەنەوە. پلانەکەی ئۆتیس سەردەگرێت و شەین لە پەنجەرەکەوە هەڵدێت و دوای ماوەیەک لە حەوشەکە بەیەک دەگەنەوە. شەین کاتێک لە پەنجەرەکەوە باز دەدات ئەژنۆی ئازاری پێدەگات و ناتوانێت بە باشی ڕێ بکات، زۆمبیەکانیش لە دوای ئەوانەوە زۆر لێیانەوە نزیکن. شەین داوا لە ئۆتیس دەکات کەرەستەکان ببات و خێرا لەوێ هەڵبێت، بەڵام ئۆتیس لە کاتێکدا زۆر ماندوو بووە و هەناسەبڕکێیەتی دەڵێت دەبێت هەردووکیان پێکەوە هەڵبێن. گلێن و تیدۆک دەگەنە کێڵگەکە و لەوێ چاویان بە مەگی دەکەوێت. مەگی ڕێنماییان دەکات بۆ ناو ماڵەکە و هێرشڵیش پێیان دەڵێت کاتی پێویستمان نەماوە، دەبێت هەرچی زووە کارڵ بەبێ کەرەستەکان نەشتەرگەری بۆ بکرێت. لۆڕی کە لەم ڕووداوانە ماندوو و بێ هیوا بووە، بە ڕیک دەڵێت باشترە لێگەڕێین کوڕەکەمان لەم دونیایە بڕوات و چیتر ئەم دۆخە نەبینێت. ڕیکیش قسەکانی خۆی بە بیری لۆڕی دەهێنێتەوە کە چۆن لە ناوەندی CDC لە دکتۆرەکە دەپاڕایەوە تا لەوێ دەرچن. ئێستایش داوای لێ دەکات بەهێز بێت و کۆڵ نەدات. بەڵام لۆری هێشتا پێداگرە لەسەر ئەوەی کە ئەم دونیایە بۆ منداڵان چیتر گونجاو نییە. کاتێک دەگەڕێنەوە بۆ لای کوڕەکەیان بۆ چەند ساتێک بە ئاگا دێتەوە. لوڕی و ڕیک بە ئاگاهاتنەوەی کوڕەکەیان دڵخۆش دەبن، بەڵام ئەوەندە نابات جارێکی دیکە کارڵ لە هۆشی خۆی دەچێتەوە. ڕیک بە هێرشڵ دەڵێت ئەگەر خوێنی تری دەوێت با لێی وەربگرن، بەڵام دکتۆر دەڵێت پێویستی بە خوێن نییە، تەنها پێویستە نەشتەرگەریەکەی بۆ بکەین. ڕیک بەردەوام هەوڵەدات هاوسەرەکەی قایل بکات بۆ ئەوەی پارێزگاری لە کوڕەکەیان بکەن. دێرڵ و ئاندریا لەناو دارستانەکەدا زۆمبییەک دەبینن کە خۆی بە دارێکەوە هەڵواسیوە. دیمەنەکە ئەوە دەردەخات کە ئەو کەسە پێشتر قەپی لێگیراوە، بۆیە ویستویەتی بە خۆهەڵواسین کۆتایی بە ژیانی خۆی بهێنێت، بەڵام بەداخەوە نەمردووە و بووەتە زۆمبییەک. ئاندریا بە بینینی ئەو دیمەنە دڵی پێی دەسوتێت و لە دێرڵ داوا دەکات کە بیکوژێت. لەو کاتەی گڵێن دەست دەکات بە نزاکردن، مەگی لێی نزیک دەبێتەوە و دەڵێت ئەوە خەریکی چییە؟ دەربارەی بوونی خودا و وڵامدانەوەی نزاکانیان پێکەوە قسە دەکەن. لە لایەکی دیکەشەوە قسە ئومێدبەخشەکانی ڕیک قەناعەت بە لۆری دەکات کە ڕازی بێت بەبێ کەرەستەی پزیشکی نەشتەرگەری بۆ کوڕەکەیان بکات. لەو کاتەی دکتۆر دەست دەکات بە ئامادەکارییەکان ئۆتۆمبیلی ئۆتیس دێتەوە. گروپەکە بە خێرایی دێنە دەرەوە و دەبینن کە شەی بە کەرەستەکانەوە گەیشتووە. بەڵام ئۆتیزی لەگەڵ نییە. کاتێک پرسیاری ئۆتیزی لێ دەکەن، شەین کە وا دیارە ترساوە، دەڵێت ئەو خۆی کردە قوربانی تا من ڕزگارم بێت. هێرشڵ کەرەسەکانی نەشتەرگەرێکە وەردەگرێت و دەڵێت جارێ بۆ پاتریشیا هیچ باس مەکەن، چونکە بۆ نەشتەرگەرێکە پێویستیان بە ئەوە. دێڕڵ و ئاندرێش بە دەستی بەتاڵەوە لە دارستانەکە دەگەڕێنەوە و کاتێک کاڕڵ دەزانێت کە سۆفیایان نەدۆزیوەتەوە، دەست دەکات بە گریان و دەچێتەوە ناو کابینەکەی. بە گەڕانەوەی دێڵ و ئاندریا، دێل دەچێتە لای ئاندریا و داوای لێبردنی لێ دەکات و چەکەکەی پێ دەداتەوە و دەڵێت هیوادارم نائومێدم نەکەی. دێل لەوە دەترسا کە دوای مەرگی ئێمی، ئاندریا بەرگەی خەمی لەدەستدانی نەگرێت و خۆی بکوژێت، هەربۆیە چەکەکەی لێ وەرگرتبوو. لە کێڵگەکەیش مەگی بۆ مەرگی ئۆتیس دەگری. گلێن دێتە لای تا کەمێک ئارامی بکاتەوە. مەگی باسی دایک و زڕبراکەی دەکات کە ئەوانیش بوونەتە زۆمبی. هێرشڵ بە زەردەخەنەوە لە ماڵەکە دێتە دەرەوە و دەڵێت نەشتەرگەریەکە سەرکەوتوو بووە و ئێستا دەبێت پشوو بدات. لوڕی و ڕیک بە بیستنی هەواڵەکە دڵخۆش ئەبن. هێرشڵ پێیان دەڵێت ئێستا کاتی ئەوەیە مەرگی ئۆتیس بۆ پاتریشیا باس بکەین. ڕیک و هێرشڵ پێکەوە پاتریشیا لە مەرگی هاوسەرەکەی ئاگادار ئەکەنەوە. شەینیش بە بینینی حاڵی پاتریشیا زیاتر تێک ئەچێت. کاتێک دەچێتە ژوورەکەی کاڕڵەوە، لۆری سوپاسی دەکات و داوای لێ دەکات لەلایان بمێنێتەوە. پاشان شەین خۆی دەشوات. لە ئاوێنەکەدا سەر و جەستەی دەبینین کە بریندار بووە. لەم کاتەدا دیمەنەکە دەگەڕێتەوە بۆ دواوە. بیرەوەری ڕووداوەکەی بیر دەکەوێتەوە. گولەکانیان خەریکە تەواو دەبێت و زۆمبیەکانیش لێیان نزیکتر دەبوونەوە. شەین دوای ئەوەی داوای لێبوردن لە ئۆتیس دەکات، گولەیەک دەنێت بە قاچی ئۆتیسەوە. ئەم برینانەی سەر جەستەی شەینیش بەهۆی ئۆتیسەوە بوو کە لێی دەپاڕایەوە بە تەنیا جێی نەهێڵێت. لە ڕاستیدا شەین ئۆتیسی وەک نێچیرێک تەسلیمی زۆمبیەکان کردووە تا خۆی ڕزگاری بێت. بۆیە قژی بە تەواوی دەتاشێت بەڵکو ئەو یادەوەرییە تاڵەی لەبیر بباتەوە. بەیانی ڕۆژی دواتر گروپەکە بەرەو کێڵگەکە دێن، تیدۆک و شەین یارمەتی هێرشڵ ئەدەن و بەرد کۆدەکەنەوە بۆ مەراسیمی ناشتنی ئۆتیس. دواجار کارڵ بە ئاگا دێتەوە و پرسیاری سۆفیا دەکات. ڕیک بە درۆ پێی دەڵێت نیگەران مەبە، سۆفیا حاڵی باشە. مەراسیمەکە دەست پێدەکات و پاتریشیا لە شەین داوا دەکات کە دواین قسەکانی ئۆتیسی بۆ بگێڕێتەوە. شەینیش کە جلەکانی ئۆتیسی لەبەردایە، بە درۆوە دەڵێت داوای کرد ڕابکەم و گیانی ئەو کوڕە ڕزگار بکەم. دوای مەراسیمەکە مەگی نەخشەیەک دەردەهێنێت و ڕێک دەکەون بە دوای سۆفیادا بگەڕێن. هێرشڵ بە ڕیک دەڵێت تۆ ناتوانیت بچیت چونکە خوێنێکی زۆرت لەدەست داوە و ئەگەر زەختی زیاتر بخەیتە سەر خۆت ڕەنگە بێهۆش بکەویت. شەینیش ئەژنۆی ئازاری پێگەیشتووە و ناتوانێت بڕوات. دێڕڵیش دەڵێت کەواتە من خۆم دەچم بە دوای سۆفیادا. شەین بە گروپەکە دەڵێت کاتی ئەوەیە هەمووان فێری بەکارهێنانی چەک بین، هێرشڵ ڕازی نییە و دەڵێت ڕێگە نادەم هیچ کەسێک لە کێڵگەکەم تەقە بکات تەنانەت ئەگەر بەرامبەر زۆمبییەکیش بێت. ڕیکیش ڕازی دەبێت و هەمووان چەکەکانیان کۆدەکەنەوە. مەگی بە باوکی دەڵێت کەرەسە پزیشکیەکانمان تەواو بووە و دەبێت بچینە دەرمانخانەی شارۆچکەکە و هەر کەرەستەیەک کە پێویستمانە لەوێ بیهێنین. ڕیک پێشنیار دەکات گلێنیش لەگەڵ خۆی ببات تا تەنها نەبێت. لەو کاتەی مەگی دەچێتە لای گلێن تا ئامادەی بکات، دێڵ پرسیاری بیرەکانی ئاوی لێ دەکات، مەگیش چەند بیرێکی نیشان ئەدات. دێڕڵ خەریکە دەچێتە دارستانەکە، بەڵام ڕیک ڕێگری لێ دەکات و دەڵێت پێویست ناکات بە تەنها بچیت، باشترە بوەستیت تا بەیانی هەموومان پێکەوە دەچین. دێڕڵ قبوڵی ناکات و دەڵێت خۆم پێم خۆشە بەدوای سۆفیادا بگەڕێم. هێرشڵ ڕیک بانگ دەکات و پێی دەڵێت بڕیار نییە بۆ هەمیشە لێرە بن. کاتێک کوڕەکەت باش بووەوە دەبێت هەمووتان لێرە بڕۆن. لۆری پارچە کاغەزێک بە گلێن دەدات و داوای لێدەکات کاتێک گەیشتنە دەرمانخانەکە ئەمانەی بۆ بهێنێت. لەلایەکی دیکەوە تیدۆک و دەیڵ دەچنە سەر بیرێک. دەیڵ هەست بە دەنگێک دەکات لە ناو بیرەکەوە. کاتێک نزیک دەبێتەوە دەبینێت زۆمبییەک کەوتووەتە ناو بیرەکەوە. هەمووان کۆدەبنەوە و بڕیار ئەدەن زۆمبیەکە بکێشنە دەرەوە. ئەگەر لەناو بیرەکە بیانکوشتایە ئاوەکە پیس دەبوو. بۆیە بڕیار ئەدەن گلێن بنێرنە خوارەوە تا بە پەتێک زۆمبێکە دەربهێنن. گلێن دەچێتە ناو بیرەکەوە تا پەتەکە بخاتە ملی زۆمبێکەوە، بەڵام بەداخەوە ئەو پەمپەی پەتەکەی پێوە گرێدرابوو لە بن دەردێت و گلێن بەردەبێتەوە. ئەوان خێرا پەتەکە دەگرنەوە. گلێنیش زۆر نزیکی زۆمبێکەیە و لە هەر ئان و ساتێکدایە قەپی لێبگرێت. دواجار بە هەوڵی هەمووان گلێن دەکێشنە دەرەوە. دوای ئەوە دەیڵ دەڵێت هیچمان بە هیچ نەکردووە. گلێنیش دەڵێت هەڵەیت، توانیویەتی پەتەکە بخاتە ملی زۆمبێکەوە. گروپەکە پەتەکە ڕادەکێشن و زۆمبێکە لە بیرەکە دەهێننە دەرەوە. بەڵام بەداخەوە زۆمبێکە لەناو ئاوەکەدا داڕزاوە و کاتێک دەری ئەهێنن نیوەی لاشەکەی لێ دەبێتەوە و دەکەوێتە ناو بیرەکەوە، بۆیە ئاوی بیرەکەیش ئالوودە دەبێت. تیدۆکیش زۆر توڕە دەبێت و مێشکی زۆمبێکە دەتەقێنێت. دێڕ لە دارستانەکە خانوویەک ئەدۆزێتەوە و دەچێتە ناویەوە، چاوی بە قوتوویەکی ماسی دەکەوێت کە بەم نزیکانە خوراوە. گومان لەو شوێنە دەکات و دوای گەڕان جێگەی نووستنێک لەناو دۆڵابێکدا دەدۆزێتەوە کە دیارە هی کەسێکی کورتەباڵا بووە. چەند جارێک بانگی سۆفیا دەکات، بەڵام هیچ دیار نییە تا گوڵێکی سپی دەدۆزێتەوە. شەین و ئاندریا و کارۆڵ دەگەڕێنەوە بۆ سەر ڕێگا سەرەکیەکە بەو هیوایەی سۆفیا گەڕابێتەوە بۆ ئەو شوێنە. گلێن و مەگی بە ئەسپ دەچنە ناو دەرمانخانەکەوە. لەو کاتەی مەگی خەریکی دۆزینەوەی دەرمانەکانە، گلێن دەچێتە بەشی پێداویستی خانمان تا ئەوەی لۆڕی لێی داوا کردبوو بۆی بهێنێت. بە ڕێکەوت یەکێک لە دەرمانەکان دەکەوێت. ئا لەم کاتە گلێن دەزانێت کە لۆڕی پشکنینی دووگیانی ویستووە. مەگی دێتە بان سەری و لێی دەپرسێت لێرە کە بەشی خانمانە چی دەکەیت؟ گلێن دەشڵەژێت و پشکنینەکە دەخاتە جانتاکەی و قوتوویەک کە لەو ناوە کەوتووە هەڵیدەگرێتەوە. مەگی پێی دەزانێت کە ئەوەی هەڵیگرتووە کۆندۆمە، بۆیە لێی دەپرسێت خۆشەویستت هەیە؟ گلێن دەڵێت نەخێر. مەگیش پێی دەڵێت لەم ڕۆژانە بژاردەی زۆرمان لەبەردەم نەماوە، بۆیە هەر لەوێ پەیوەندی سۆزداری لە نێوانیان دروست دەبێت. دەگەڕێنەوە بۆ کێڵگەکە، ڕیک داوا لە هێرشڵ دەکات ڕێگە بدات کاتێ کوڕەکەی و سۆفیایان دۆزیەوە هەر لەوێ بمێننەوە. هێرشڵیش وەڵامی یەکلاکەرەوەی پێنادات و دەڵێت دەبێت کەمێک بیری لێ بکاتەوە. گلێن و مەگی دەگەنە کێڵگەکە. هێرشڵ بە بینینی کچەکەی هەست بەوە دەکات کە شتێک لە نێوانیاندا ڕوویداوە. گلێن بەبێ ئەوەی سەیری نێوچاوانی لۆڕی بکات ئەو شتانەی کە داوای کردبوو پێی ئەدات. دێڕل بە گوڵێکی سپییەوە دەچێتە کابینەکە و بە کاڕۆڵ دەڵێت ئەگەر سۆفیا بگەڕێتەوە دڵنیام دڵخۆش دەبێت کە ئێرەت بۆ پاک کردۆتەوە. دێڕل کە سوورپێستێکە چیرۆکی گوڵەکەی بۆ دەگێڕێتەوە، دەڵێت ئەم گوڵە سپیانە هێمای ئومێدن و لە فرمێسکی ئەو دایکانە ڕواون کە منداڵەکانیان بەهۆی برسێتی و نەخۆشییەوە لەدەستداوە. کارڵیش بەئاگا دێتەوە و باوکی داوای لێبوردنی لێدەکات کە درۆی لەگەڵ کردووە کە گوایە سۆفیا حاڵی باشە. کارڵیش دەڵێت دڵگران مەبە، دایکم پێشتر ڕاستیەکەی پێ وتووم. دواتر باسی برینەکەی دەکات کە وەک باوکی بریندار بووە کەچی هێشتا لە ژیاندایە. ڕیکیش کڵاوەکەی پێ دەدات و پێی دەڵێت لەمەودوا ئەم کڵاوە هی تۆیە. کارڵیش کڵاوەکەی باوکی دەخاتە سەری و خەوی لێ دەکەوێت. لۆڕی بۆ ئەوەی پشکنینی دووگیانەکەی تاقی بکاتەوە لە کێڵگەکە دوور دەکەوێتەوە. لە شوێنێکی چۆڵ پشکنین بۆ خۆی دەکات و بۆی دەرئەکەوێت کە ئەنجامەکەی ئەرێنییە و دووگیانە.